بەهۆی ئەوەی زۆربەی ئەندامانی ئەنجومەنی سەندیکای پارێزەرانی شێتی و پارتین هەر بۆیە ژێربەژێر ڕێککەوتون لەسەر ئەوەی ماوەی کاری ئەنجومەنی سەندیکای پارێزەران بۆ شەش مانگ درێژ بکەنەوە. ئەمە وتەی بەشێکی زۆر لە پارێزەرانی سلێمانیە کە لە بەردەم دادگای سلێمانی گرتبوونەوە. دوێنێ لە هەولێر ئەم ڕۆژ لە سلێمانی پارێزەران کارەکانیان هەڵپەسارد و ناڕزایی بەرامبەر دواخستنی هەڵبژاردنی سەندیکاکان لە بەردەم دادگاکاندا دەردەبڕن. پێشیان وایە سەندیکای پارێزەران بە ناشەرعی کارەکانی بەڕێ دەکات. یەکێتی و پارتیش بە دەزوەردان لە سەندیکاکان تۆمەتبار دەکەن. بەبێ هیچ باساوێکی یاسایی و تەنها بە ئاماژە بە ڕێکەوتنی هەردوو حیزبی دەسەڵاتدار ی کوردستان، پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی لە بەرژەوەندی ئەو دوو حیزبە کە زۆرینەی ئەندامانی ئەنجومەن سەر بەو دوو حیزبن ماوەی کارکردنی خۆیان درێژ کردوەوە بۆ شەش مانگ و دوجار بە بڕیاری ئەنجومەنی سەندیکا بڕیار درا لە بەرواری 2012-2018 هەڵبژاردنی نوێنەرانی کۆنگرە ئەنجام بدرێت. دواتر کاتی بەستنی کۆنگرە دیاری بکرێت کە چی دووبارە بەو ڕێککەوتنی بەڕێکەوتنی ژێربەژێری حیزبەکان بڕیاریاندا بە دواخستنی هەڵبژاردنی نوێنەرانی کۆنگرە. ئەمە ڕزایەتی ئێمە ینی بەشێک لە هۆڵانەی بۆ لە بنیاتانی دامەزراندنی سەندیکایەکی پیشەیی پارێزەران لە هەرێمی کوردستان، بەشێک لە هۆڵانی لە پێناو سربەخۆی سەندیکای پارێزەران و سەندیکا و دامەزراوە و مؤسسەکانی کە دەدرێت لە ڕاستیە. ئێمە دژی دواخستنی هەڵبژاردنی سەندیکای پارێزەرانی کوردستانین، دژی دواخستنی کاتی کۆنگرەین بۆ سەندیکای پارێزەرانی کوردستان، ئێمە دژی کەلتوری هەر زۆرە درێژکردنەوەیەکی بەتایبەتی لە سەندیکای پارێزەرانی کوردستان کە بەشێکی گرنگە لە خێزانی دادوەری لە هەرێمی کوردستانە دەبێت لە هەر شوێنێکی دیکە زیاتر احترامی یاسا و سەروەری یاسای تێدا بگیرێت. دڵنیاییەوە ئێمە وا ئەبینی وا بیمان بیستووە کە لایانی سیاسی هەیە کە حەز ناکا بکرێت فشار ئەخال لە ڕێی ئەندامەکانیەوە، بەڵام دیار ئەندامەکان وا پیشان نادەن، بەڵام ئەوەندەی زانیاریمانێت بڵێ بە دڵنیاییەوە فشاری سیاسیە بۆ دواخستنی هەڵبژاردنی ئەندامانی کۆنگرێس. بەرژەوەندی لەوانەیە کە باوەڕیان بە دیموکراتی نیە، چونکە هەڵبژاردنی سەندیکا و کاری سەندیکایی هەڵبژاردنێکی پیشەییانە و کارێکی دیموکراتیانەیە کە تیایە تازەکردنەوە هەیە، بەڵام لەوانەیە هێزی سیاسی هەبێ باوەڕی بەم هەڵبژاردنەوە نەبێ و بەرژەوەندی سیاسی لەوەدا نەبێت. لە هەرێمی کوردستاندا زیاتر لە 9500 پارێزەر ئەندامن لە سەندیکای پارێزەرانی کوردستان کە سەرجەمیان بەسەر پێنج لقدا بەشبوون. بە پێی یاسای سەندیکای پارێزەرانی کوردستان ماوەی کارکردنی ئەنجومەنی سەندیکای پارێزەرانی کوردستان 3 ساڵە، بەڵام ئەم سەندیکایە ماوەی 5 ساڵە هیچ هەڵبژاردنێکی ئەنجام نەدا و بۆ دوو جاریش ماوەکەی درێژکراوەتەوە. عەبدوڕەحمان ئەبوبەکر، KNN سلێمانی.